سلاو بارزان او كاتتان باش هيوام باشي تانا من زريان شيري لباكوري ايطاليا ولا غلطانم تنجماريك لجماري نخوش كان ايطاليا بازا كم سي روجي رابردو وكوي جشتي تن توجبو تن مردو هيا تايستا كم قصانش داكين بوترساندني خالق نيا هيوا دارم خالق با حلال ايمان تينغا بوترساندني خالق مان نيا هيتز امان مان نيا تنها لخزمت كردني خالق زياتر نبيو و ئاگادار کردنەوەی خەڵک نەبێ لەم نەخۆشیە کە ئێستا هەیە چکە بەڕاستی ئیتاالیا سەبەکە تو ساتێکی وەها دا دەڕوا ئەنی زۆر زۆر ناخۆشەکە بەخۆم یەکم لەو کەسانەی لە ناو واقعەکەیدا دەژیم و ڕۆژانە بەرکەوتنم لەگە خەڵکەکەیدا هەم لە کار هەم کە دەسمە دەرەوە بۆ مارکێت هیوادارم ئێوە سەلامەت و باش بن چکم نەخۆشە تا ئێستا هیچ دەرمان و دژە ڤایرۆسێکی بۆ نەدۆزراوەتەوە تەنها دژەکەی خۆپاراستنە خۆپاراستن پاکوخاوێنی نەچوونە دەر لە ماڵ من دەمەوێت ئاماژە بە سێ ڕۆژی کۆتایی ئیتاڵیا بکەم بە چوارشەم و پێنجشەم و جومعە ڕۆژی چوارشەم هەژدەی مانگ هەژدەی سێ 4207 کەس تووشی ئەم نەخۆشیە بوون ئەم ڤایرۆسە کۆڤید 19 475 کەس مردووە و ڕۆژی پێنجشەم دەکاتە 19 مانگ ژمارەی توشبووان بەرز بۆتەوە بۆ 5322 کەس و ژمارەی مردوو نزم بۆتەوە بۆ 427 کەس ئەوڕۆ کە ڕۆژی جومعەیە 20 مانگ ژمارەی توژوان کە بەرز بۆتەویش بەداخەوە 5986 کەسە و ژمارەی مردووان ئەویش هەر بەرز بۆتەوە بۆ 627 کەس کۆی گشتی ئێستا لە ئیتاڵیا کە چەند کەس ئەم ڤایرۆسیان گرتووە 37860 کەسە و ژمارەی مردوو بەرز بۆتەوە بۆ 4032 کەس ئەوانەی کە چارەسەریشیان وەگرتووە و لە نەخۆشیەکە دەرچوون 5129 کەسە کۆی گشتی 47021 کەیس سی ئەم نەخۆشیە هەیە بە مردن و توشبوون و چاکبوونەوە 47021 کەس وەسە دەمەوێت ئاماژەیەک بۆ بکەم کە ژمارەی مردووان و توشبوون زیاتر لە باکووری ئیتاڵیا بەداخەوە کە شوێنی من لێی دەژیم بۆ نمونە شارێک وەگرین کە لە هەرێمی لامۆردینایە بە ناوی بێرگامۆ لە دە ڕۆژی رابردوو ژمارەی مردووان 510 کەسە کە ژمارەی دانیشتوانی 120000 کەسە ژمارەی توژوان بە ڤایرۆسە 5154 کەسە یانی 120000 کەس دانیشتوانیتی 5154 کەس تووشی ئەم نەخۆشیە بووە و 510 کەسیش مردووە ئەو کە دوێنێش ئەو ڤیدیۆ بڵاو بۆ لە ڕاگەیاندنەکانی کوردی باسی کرد ئەم ڕۆژ کە زیلی عەسکەری یاخود بڕی سەیارەی عەسکەری جەنازەکانیان دەگواستەوە هۆکارەکەی چ بوو هۆکارەکەی ئەو بوو لەم ڕۆژەدا 93 کەس مردووە لەو شارە بچووکە 93 کەس مردووە ئەو مەیتانە ئەو جەنازانە دەسووتێنن ئەو شوێنی سووتاننی جەنازەکان کە لەو شارەی هەیە تەنها بۆ 25 کەسە ئەنی زیاتر تەحەمولی و ژمارە زۆرەی نەکرد لەبەرئەوە ئەم جەنازەیان گواستەوە بۆ شوێنێکی تر بۆ ناوچەی تۆرینۆ بەڵام ئاماژەیان بەناوەکەی نەکرد کە بۆ چ شارێکی دەبن هەفتە سەیارەی عەسکەری هەستن بە گواستنەوەی ئەم جەنازانە و ژمارەی ئەو منداڵانەی کە تا ئێستا توژبن ژمارەیان 300 منداڵە خۆشبەختانە تەندروستیان باشەکە لە ڕاگەیەندنەکان باسیان کردووە و ژمارەی ئەو کەسانەی مردوو کە تەمەنیان لە 31 بۆ تەمەنی 40 ساڵیە تەنها 8 کەسە مردوون ئەنی ژمارەیەشی کەمە ئەو ژمارەیە کە مردوون زیاتر تەمەنی سەر و 50 ساڵ
وزیاتریش سەرۆ 80 ساڵە کە ڕێژەیەکی زۆر زۆر دەمری لەم کەسانە و تا ئێساش 14 دکتۆر تووشی ئەم ڤایرۆسە بوون و مردوون. هیوام باشی هەموو لایەکتانە، هیوادارم خەڵکی کوردستان زۆر زۆر ئاگاداری خۆی بی. بۆ نمونە ئێستا ئەمە ژیان چۆن دەکەین ڕۆژانە لە ئیتاڵیەکە؟ من دەچمە کار و دەگەڕێمەوە ماڵ و تەنها بۆم هەیە بچم بۆ بانک ئەگەر کاری بانکم هەبێ یان بۆ شوێنی جگارە کڕین ئەگەر پێویستم پێی بێ بۆ مارکێتیش. ئەویش چۆنە سەردانیکردنی ئەو شوێنانە؟ یەکەم جار بۆ کارکردن دە حتمەن وەرەقی پۆلیسمانەوە بۆ مارکێتیش هەروەها مەساحەی مارکێتەکە دەور دەبینی چەند گەورێ بۆ چوونە ژوورەوە و داخلبوونی خەڵک؟ ئەنی مارکێتی ڕەنگە دەکەس لە یک کات دەبتوانن لەناو مارکێتەکە بسوڕێ ناسە، مارکێتی ڕەنگە 5 کەس، مارکێتی ڕەنگە 20 کەس. بە گوێرەی گەورەی و بچووکی مارکێتەکەیە و مەسافەی مشتریەکانیش لێکتر مەترێکە، نابێت لە مەترێک کەمتر بێ. هێڵی سووریان کردێ، یعنی هەتا ئەو کەسەی بەرامبەرم لە کاسە تەواو نەبێ، لە پارەدان و شتکۆکردنەوەی خۆی تەواو نەبێ، من ناتوانم بچمە کەلوپەلەکانی خۆم لەسەر کاسەکەی دانێم و من بەڕێتان. ئەنەوە خۆپارێزیەکانی تاڵەوە خەڵکیش زۆر زۆر گرنگی بە دەستکێش دەدا. خەڵکێکی زۆر زۆر دەبینم زیاتر دەستکێش بووە. ئێستا زۆر خەڵکی دەبینم دەمام چشینە بەساوە، بەڵام دەستکێشی لە دەستە، دەستکێشی لە بەرچی لە دەست دەکەن، چونکە دەست بەرکەوتەی زۆرە. تو دەچی بۆ مارکێت، دەچی بۆ بانک، بۆ هەموو شوێنێک ئەمەلی گواستنەوەی ڤایرۆسەکە بەدەست زۆرە، چونکە ڕەنگە تۆ بیرچێت بگەڕێ و ماڵ دەستی خۆت بشۆی، ڕەنگە بێ و ماڵ تۆقە لەگە باوکت بکەی، لەگە دایکت بکەی، زووتر تەشەنە بکە و زووتر براو بێتەوە. لەبەر ئەوێ خەڵک دەستکێش زۆر زۆر بەکاردێنی. هیوادارم خەڵکی کوردستان ئەو ماوێ لە ماڵەکانیان بمینێنەوە و ئاگاداری تەندروستی خۆیان بن. و بەڕاستی لێرە خەڵک ئێستا زۆر زۆر ترساوە، یعنی ژیان زۆر زۆر گۆڕاوە. جۆری شتکەیە خەڵک کە دەچێت دەرەوە، خەڵک بە شێوازێک دەبینی. ئەوەی لەناو وەزعەکەش نەبێ، ئەوەی لەو کاتە لە ئیتاڵیا و لە باکوور ئیتاڵیا نەبێ، نازانی بە چە قۆناغێکدا دێتە پەڕی. بەڕاستی زۆر زۆر زەحمەتە. هیوادارم خەڵکی کوردستان زۆر زۆر ئاگاداری خۆیان بن، زۆر زۆر ئاگاداری تەندروستی کەسە بەتەمەنەکان بن، کە ڕەنگەمە و ڤیدۆی دەکەین تەنها بۆ خزمەتکردنی خەڵکی کوردستان و بۆ ئاگادارکردنەوەی خەڵکی کوردستانە، چونکە من خۆم کەس و کارم لە کوردستانە. یعنی ئێستا خۆم ئەوەندەخەمی خۆم نییە کە لەناو وەزعەکەیدامە ئەوەندەخەمی وانمە کە تووشی کێشەیەک نەبن. بەڕاستی زۆر زۆر پێویستە ئاگاداری خۆتان بن و لە ماڵ دەڵنەچنەوە ماوەی گرنگی بە پاک و خاوێنی بدەن. خوای گەورە ئاگاداری هەموو لایەک بی. هیوام سەلامەتی و تەندروستی هەموو لایەکە. زۆر سوپاسان دەکەم بۆ تەماشاکردنی ئەم ڤیدۆیەش.